بوونەوەەکەی شاندی هاوبەشی بڵێن پارتی دموکراتی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستان کۆتایی هاتووە. ئەوەی کە دەرەنجامی گرنگی هەبێت پارتی یەکێتی ڕێکەوتو لەسەرەوەی کەوا چواردا یا پازدەی مانگ پەرلەمانی کوردستان کارا بکرێتەواتە بە پێی ئەو پرۆژەی دەستپێشخەری یەکێتی نیشتمانی کوردستان کە لە حەوت خاڵ بوو ڕێکەوتون کە پارتی هەر حەوت خاڵەکەی پەسەند کردووە ڕازێ بە حەوت خاڵەکە بڕێ دراوە کە ئەگەر بێت و بستنەوەی گۆڕان و کۆمەڵ ئامادە بن ئەوا چواردە یا پازدەی مانگ پەرلەمانی کوردستان یەکەم دانیشتنی خۆی ئەنجامداد. ئەگەر نەهات ئەوا پارتی و یەکێتی و لەگەڵ لایەنەکانی دیکە ڕازی بوون کەوا پەرلەمانی کوردستان چواردە یا پازدەی مانگ ئاماژە بدا کارا بکرێتەوە دەست بە دانیشتنەکانی خۆی بکاتەوە. لەبارەی پەسەندکردنی ئەم خاڵانەش کە ئەمڕۆی پارتی و یەکێتی پەسەندیان کردووە و ئێستا براوەتەوە نێو کۆمیتەی باڵای ڕیفراندۆم بڕیارە لەوێ چۆنیەتی ڕێککەوتنەکەی پارتی و یەکێتی بەلایەنە سیاسەکان کە لە ئەنجومەنی باڵای ڕیفراندۆم ئێستا لە کۆبوونەوەدان پێیان بدرێت کە ئەمە شێوازی کاراکردنەوەی پەرلەمانە، ئەمە مەبەستی کاراکردنەوەی پەرلەمانە، ئەمە ئەو دانیشتانەیە کە پەرلەمانی کوردستان بۆ پێی کارا دەکرێتەوە و ئەو میکانیزمانی کاراکردنەوەی پەرلەمانە دەدرێت ئەنجومەنی باڵای ڕیفراندۆم و دەرەنجامی کۆبوونەوەکەی پارتی و یەکێتیش هەر لەوێ ئاشکرا دەکرێت. بەڵام پارتی و یەکێتی سبەی کۆبوونەوەیەکی دیکەیان دەبێت ئەوان ڕێککەوتنەکە بە تەواوەتی ئیمزا دەکەن و لە پێدەچێت لەوێش هەر کۆنگرێکی ڕۆژنامەوانییان نەبێت بۆ چۆنیەتی کاراکردنەوەی پەرلەمان و چۆنیەتی ناوەڕۆکی تەواوی ڕێککەوتنەکەیان دەخەنە ڕووهاوکات. لەبارەی پرسی بودجە و پرسی ئەو موچەی فەرمانبەرانی کوردستانیش ئەو سیستەم نوێی کە پەسەند کراوەوە هەردوو لا پەسەندیان کردووە، ئەمڕۆ لە نیشتنەی باڵای ڕیفراندۆم لەوێش گفتوگۆی لەسەر ئەو خاڵەش دەکرێت کە ئەو شێوازی دابەشکردنی موچە و چۆنەوە حکومەت چی کردووە لە پەرلەمانی کوردستان چۆن پەسەند دەکرێت ئەوەش گفتوگۆی لەسەر دەکرێت. لەسەر یاساکانی دیکەش کە یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان دانیشتنەکانی پەرلەمان چۆن بەڕێوە دەچێت، یاسای پرۆژە یاسای دەستوری هەرێمی کوردستان، ئەوانش تەواوی ئامادەکاریەکانی بۆ کراوە یەکێتی و پارتی گفتوگۆ بەردەوام دەکەن لەسەر ئەو خاڵانە بۆی کەوا بتوانن لە دانیشتنەکانی داهاتووی پەرلەمانی کوردستان کە یەکەم دانیشتنی پەرلەمانی کوردستان کە پارتی پێی باشە و یەکێتی نیشتمانی کوردستانیش پێی باشە پەسەندکردنی یاسای ڕیفراندۆم و سەربەخۆی باشووری کوردستان بە تەواوی ناوچەکانی دەرەوەی ئیداری هەرێمی کوردستان کە ناوچەی کوردستانین. ئەمە یەکە خاڵگرنگ دەبێت. دواتریش بڕیا لەسەر سیستەم نوێی پاشکەوتی موچە دەکرێت کە ئەگەر هەیە سەدا هەفتای تەواوی موچە بدرێتەوە موچە خۆرانی هەرێمی کوردستان ئەو سیستەمە تاوەکو پەرلەمانی کوردستان یاساکەی پەسەند دەکات و بەڕێڕەگەی سیستەمی بایۆمتری و موچە دابەش دەکرێت. بەڵام ئەوەی گرنگە کە پارتی و یەکێتی ئەگەر ئێستاش ئامادەن، ئەگەر هات و بزنەوەی گۆڕان لەگەڵ کۆمەڵ ئیسلامی ئامادە بوون بۆ شەش خاڵە و بۆ میکانیزمی کە پارتی و یەکێتی دیاریان کردووە بۆ کاراکردنەوەی پەرلەمان، ئەوا پارتی و یەکێتی و گۆڕان و کۆمەڵ و لایەنەکانی دیکە پێکەوە یەکەم دانیشتنی پەرلەمان دەکرێت و پەرلەمانی کوردستان کارا دەکرێت. ئەگەر هات و نەشکرا ئەوا چواردەی مانگ پارتی و یەکێتی و لایەنەکانی دیکە دەستەی نوێی سەرۆکایەتی پەرلەمان هەڵدەبژێن کە یەکێک لە ئەندامانی بەتەمەنتری ئەندامەکانیان دەبێت ئەو دانیشتنەکە بەڕێوە دەبات تاوەکو بە تەواوی ڕێککەوتنەکان دەخرێتە بواری جێبەجێکردنەوە. ئەمە تەواوی ئەو گفتوگوانەی بوو ئەمڕۆ لە نێوان پارتی و یەکێتی بۆ بستنەوەی گۆڕانیش ئەمڕۆ ئامادەی خۆر دەربڕیوە. ئەگەر هات و ئەو پێنج خاڵەی کە هەیان بووە ئەو پێنج خاڵەی لە کۆبوونەوەی پارتی و بستنەوەی گۆڕان خستویان تەڕوو جێبەجێ بکرێت ئامادەن بۆ کاراکردنەوەی پەرلەمان. بەڵام تا ئێستا وەڵامی ئەوەش نەدراوەتەوە. پێدەچێت ئەم داواکاری گۆڕان ئەن پارتی لەیان پارتی دموکراتی کوردستان و پێشتر وەڵام دراوەتەوە کە ئەوان ئامادەن پەرلەمان کارابکەنەوە. بەڵام بەو مەرجانە کە بەتابەت کە باسی یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان بکرێت بەڵام تاوەکو یاساک ئەو میکانیزمانە ئەو میکانیزمانەی بۆ ڕۆژی ئەنجامدانی ڕیفراندۆم و گرنگە ئەوە زۆر گفتوگۆی لەسەر کراوە پارتی سوورە لەسەرەوەی کەوا پێویستە لە پەرلەمانەوە یەکەم جار ئەو یاسایە دەرچێت، پاشان پەرلەمانی کوردستان یاساکانی دیکە کارەکانی دیکەی ئەنجام داد. ئەمڕۆش بڕیارە لەناو کۆبوونەوەکە دەرەنجامی ئەو کۆبوونەوە بدرێتە لایەنە سیاسەکان ئەوانیش پەسەندی بکەن و ئیدی چاوەڕێ دەکەن یان ئەوەیە بەبێ گۆڕان چواردەی مانگ پەرلەمانی کوردستان کارا دەکرێتەوە یان ئەوە تا ئەگە بستنەوەی گۆڕانیش هاتە پێشەوە بەو نەخشە ڕێگای یەکێتی ڕازی بوو ئەوە پەرلەمانی کوردستان بە هەر ئەگەرێک بێت بەو دووەگەرانێک کە باسم کرد پەرلەمان چواردە یا پازدەی مانگ دەست بەکار دەبێت.